Activity Book, page 58, Activity 1A, Episode 1 The Old Sailor. Number 1. This was the inn where Jim lived with his parents, the Admiral Benbow. یەکەم، ئەوە ئەو میوانخانەیە بوو کە جیم لەگەڵ دایک و باوکی لێی دەژیا، ئەدمیراڵ بێنبۆ. Number 2. This was the old sailor who arrived one day and decided to stay. The captain also called Bill. دووەم، ئەوە ئەو دەریاوانە پیرە بوو کە ڕۆژێک گەیشتە ئەدمیراڵ بێنبۆ و بڕیاری دا لەوێ بمێنێتەوە. پێی دەڵێن کاپتن بێڵ. Number 3. This was where he went with his telescope to watch the ships. The cliffs. سێیەم، ئەو شوێنە بوو کە کاپتن بە تەلسکۆپەکەیەوە دەڕۆیشت و سەیری کەشتییەکانی دەکرد. بەرزایی کەنداوەکان بوو. Number 4. This was the person who visited to help Jim's father when he became ill. Doctor Livesey. چوارەم، ئەو کەسە بوو کە سەردانی باوکی جیمی دەکرد کاتێک کە نەخۆش بوو بە مەبەستی یارمەتیدان، دکتۆر لیڤسی بوو. Number 5. This was the man who came to see my mate and later had sword fight with him. Black Dog. پێنجەم، ئەو پیاوە بوو کە هات تا هاوڕێکەی ببینێت و دوایی بوو بە شەڕە شمشێر لەگەڵی. بلاک دۆگ.